رنگ شێرکۆ هەر نەشەر ئەڤ وەڵاتێ پایەدار و سەر بلند و بێخودی سەد ئەمانەت ئەی برادەر بی وەڵاتی بەرنەدی تەڤ بهشتە مێرگ و دەشتە قاز و قومری تم دناو ناکەوی دەستێ مەجارێک تا بخوینێ ئاڤ نەدی دەست بدن هەڤ ئەم بچەک تەڤ دەرکەڤن شاخ و چیان کەس نەمایە ژار و بن دەست ئەی برادەر ڤی سەدی ئەڤ سەدێ بیستایە ئیرۆ چوونە ئەزمانێ بلند بلژ کوردان کەس نەمایە دیل و بن دەست و گدی تەڤ دە ببنە وەک برابن ژۆر و ژێر و ڕاست و چەپ بەختیار و شەهرەزوور و ئەردەلان و زاز و بەخت و سەرحەدی تا بکەنگی ئەم دەبن دەستێ نەیاران وەربژین سەر بلندێ ملەتێ کورد ون ji خۆ ناکن فەدی سەرخەبوونا ڤی وەڵاتی گەر بخوینێ بسترن وێ بمێنی ئەو ji بۆ me تا ئەبەد ئەو سەرمەدی کورد هەمی کوردە چ بێژم دێرسم و شەنگال و تۆر لۆر و گۆر و زاز و بەخت و شەهرەزوور و ئامەدی ئەی کوڕێن ساڵار و دەیسەم وەک سڵاح الدین چەلەنگ وەک پلنگان هەرنەجەنگێ هاتی دەورا ئەحمەدی زوو شیار بن وەک جگەرخون گۆتیە ئەم هەرنە پێش مانە بەس ئەڤ زۆر و ڕەنجا کۆ ji دەست دژمن مەدی